دوباره سمسم هاتەوە بەڵام دوباره میکەپ بۆ خۆم ناکەمەوە. ئەمڕۆ هەڵاڵەم لەلایە. هەڵاڵە کچێکی مۆدێڵە هاتووە من میکەپی وەلەکەم دوباره هاتۆتە بندەستی سمسم. بەخێر بێ هەڵاڵە. زۆر سپاس. باشی چۆنی؟ باشی. هەڵاڵە تاوەکو ئێستا چ جۆرە میکەپێکت کردووە؟ یعنی ڕۆژانە کە دەچیت بۆ دەرەوە بۆ حەفلە چ جۆرێک بەکاردێنی؟ هەموو جۆرە مەیکەپێکیان بۆ کردوومە، بەڵام زیاتر مەیکەپی سادەم لێە، مەیکەپی کاڵ. ینی هەز دەکەی تەنها مەیکەپی سادە لێدێ؟ ینی تا ئێستا هیچ سموکی ئایسم نەکردووە. ئۆکێ، کەواتە من ئەمڕۆ سموکی بۆ دەکەم. ینی بۆت دەبێتە سوپرایس. ئێستا دەست پێ دەکەین. سەرەتا شتە جوانەکەم بۆ خۆم دانانم چونکە من مەیکەپ ناکەم بۆ هەڵاڵی دادەنم. جالێشی تووڕەم بە منی گوت ئەو لە من نایە جوان نیە. تەماشا چەند جوان بوو؟ خوا هەنگاو جوان نەبوو؟ جوان بوو. ئێستا ئەوە من لەسەرم بادەی گۆتنە. وایە؟ وای نییە، یعنی ها لەسەر توش جوانە. ئۆکەی ئۆکەی سپاسی دەکەم. سەرەتا سیرۆم بەکاردێنم بۆ بن چاوەکانی دێلیا. کۆنسیلەر من سەرەتا چاوی بۆ دەکەم اینجا فاوندیشن. پاش ئەوەی کە کۆنسیلەرەکەمان بڵند کرد لەسەر چاوی، پێویستە پشتچاو بەکاربێنی. بەڵام هەموو کات کە دەڵێن سموکی، واتە کە دەمانەوێت چاوێکی سموکی دروست بکەین، زیاتر سەرنجمان دەکەوێتە سەر ئایلێنەر یان قەڵەمی ناوچاو. دەبێت ئایلێنەرەکە، قەڵەمی ناوچاوەکە زۆر بە جوانی ڕەش بێت، هەن ڕەشێکی تۆخ تۆخ. اینجا تۆزێک بە شێوازی عەرەبی بێتە دەرەوە بۆ ئەوەی سەرنجی چاوەکە ڕاکێشێت. واتە کە هەموو جار باسی سموکی دەکەین، مانای ئەوە نییە کە ئایشادەوەکە ڕەش بێت، تەنها ڕمێڵەکە ڕەش بێت بەسە. ئەم کەسانی کە برۆ و چاویان لە یەک نزیکە دانەوێت بەرزتر دەرکەوێت، پێویستە بن برۆیان سپیکەن بۆ ئەوەی خۆی بەرزتر پێشان بدات. و بۆ چاوی سموکی هەموو کات پێویستە برۆیەکان درێژ دەرکەون، چونکە ئەو ئایلێنەرەی و ئەو قەڵەمەی ناوچاو کە بەکاری دەهێنیت زۆر زاڵترە بەسەر هەموو مەیکەپەکە، بۆیە خۆی تۆزێک درێژ پێشان دەدات، بۆیە دەبێت برۆیەکە لەگەڵ ئەو درێژتر بێت. ئایلێنەرەکەم بۆ تەواو کرد، بەڵام جارێ ماویەتی هەموو کات ئایلێنەری سموکی پێویستە گۆشتی چاویشی بۆ بکرێت، واتە ئێرە. اینجا یەک برژانگی گەورە پێویستە هەموو کات بۆ چاوی سموکی دابندرێت. بە من دەڵێ سمسم خێرا کە برژانگەکەم بۆ دانێت زۆر ناشرین. هەتا کۆتای بۆی دانانم. چۆنە؟ ئاخر چاوم خۆی بچووکرێ ساڵی یابانەکان. بۆ یابانەکان جوانین؟ زۆر درەنگ پیر دەبن. اینجا ئێستا ڕمێڵەکەی تەواو بوو، مەسکارە بەکاردەهێنم. اینجا پاش ئەوەی بە کلینەکە دەمچاوم پاک کردەوە، ئێستا پرایمەر، اینجا فاوندیشن. یەکومان پرایمەرەکەی دێلیە. وەکو مەساج هەمووی بۆ یەک ئاراستە. ئەوجا ماشەڵڵا هەرچی شت بوو پێش ئەوەی لە دەمچاوی هەڵاڵی بدەم، هەموو مەسەر دەستی خۆمدانە. بەس سەیرکن دەستن زیاتر مەیکەپی پێوێ. اینجا هەڵاڵە یەک تۆز حەساسە بۆ مەیکەپ کردن، چونکە خۆی مۆدێڵە. ئەها، لە بەر فۆتۆ شتیوە، هەموو شێوازێکی تاقی کردوتەوە. ئێستا مەیکەپی بۆ دەکەم، هەر سێری ئاوێنەکە دەکات، زۆر قەلق. ئێستا کە فاوندیشنەکەمان بەکارهێنا و کۆنسیلەرەکەمان بەکارهێنا، پێویستمان بە کۆنتورە. بەڵام من کۆنتوری وشک بەکاردێنم. پاش ئەوەی کە کۆنتوری پاودەرم بەکارهێنا، بێگومان لوس پاودەریش بەکاردێنم. هەموو کات هەڵەیەک هەیە لە مەیکەپی سموکی دووبارەی دەکەینەوە، کە مەیکەپێکی سموکی دەکەین سوراوێکی زۆر سوور بەکاردێنی. بەڵام هەموو کات لەم جۆرە مەیکەپانی کە چاو زاڵترە، پێویستە سوراوێکی زۆر کاڵ بەکاربێت.
اینجا میکاپ کم تا کرد و بسته با وشش لکم دلای میکی مازا زور قلق بود زور استرس بود لجیانی داد او میکاپی تاقین کرد با سموکی آیس استا تاقی کرده و بستی قوه حتی بندستی سونسون پیت چانه حالا بگو من زور زور جوانا استقی که زورم پیت کردی بوی حتم بلا بگو من خوشی که چیکی زور جوانا همون شوازه میکرد جکی لده فیسی وایا هیوا دارم ویدیو کم بدلی همو لایک بو بیت دوباره زور سپاس با دیلیا سودی که زور من لبینی با بینینی همو ویدیو کنم سبسکرایب یوتیوب نتیبی کن بای بای